گفتوگۆکەی سوکرات و گۆرگیاس گەیشتە ئەو شوێنە کە گۆرگیاس وەڵامی ئەو پرسیارەی دایەوە. ئەوەی وتاربێژی دەیکا چییە؟ ئەو پێشتر وتبووی بەرهەمهێنانی وتەکانە، ئەی وتەکان لەبارەی چیەوەن؟ ئەو لە جیاتی ئەوەی ئەم پرسیارە وەڵام باتەوە، وەڵامی ئەوە ئاوا وەڵامی دایەوە کە ئەوەی ئەم هونەرە دەیکا شتێکە لە هەموو شتێک لە لای ئینسان گرنگترە و بۆ ئینسان لە هەموو شتەکانی تر گرنگترە. تەبان ئەو شتە چییە؟ سوکرات وتی ئەو شتە چییە کە لە هەموو شتێک گرنگترە و هونەرەکەی تۆ بەرهەمی دێنێ؟ ئەو جوابی نەدایەوە جوابێکی دەقیق، وتی ئەوەیە کە ئینسان بەهۆیەوە، یانی بەرهەمی ئەو شتەی وت نەک شتەکە خۆی، دەتوانێ ئازادی خۆی بسێنێ و دەشتوانێ فەرمانڕەوایی خەڵکی تر بکا، یانی وا لە خەڵکی بکەن بکا کە بە قسەی ئەو بجوڵێنەوە و هەڵسوکەوت بکەن. ئەو کاتە ئازادی یانی ئەو کەسە ئازادە کە قسەیەکی کرد ڕەت ناکرێتەوە و قسەی کەسیش جێبەجێ ناکا، یانی فرمان دەکا بە بێوەی فرمانی لەسەر بکرێت. ئەڵێ ئەگەر تۆ بوویت بە وتاربێژ دەتوانی ئەوانەش کە لە ڕووی دەسەڵاتەوە لە سەرووی تۆوەن وایان لێ بکەی لە جیاتی ئەوەی تۆ بە قسەی ئەوان بجوڵێیتەوە ئەوان بە قسەی تۆ بجوڵێنەوە. تەبان دواتر درێژەی پێ دەدا سوکرات چونکە دەیەوێ هەر زیاتر ڕوونی کاتەوە. دەڵێ بەڵام داوای ئەوەی لێ دەکات، دەڵێ ئەمەی کە تۆ دەیڵێی ئەوە لەو شتە دەکەوێتەوە، شتەکە خۆی چییە کە ئەمەی لێ دەکەوێتەوە، ئەم دەسەڵاتی لێ دەکەوێتەوە. ئەگەر بگەڕێنەوە بۆ سەرەتا، سەرەتا دەڵێ وتاربێژی وتە بەرهەمێنێ دەهێنێ، دواتر تەبەن دەڵێ دەسەڵات بەرهەم دێنێ. شتێک لێرە ونە، دایمە شتێک هەیە کە ڕێک سوکرات پرسیارەکەی ئاراستەی ئەو شوێنە کردەوە، بەڵام ئەو بازی بەسەرا دەدا. باشە ئەو شتە کە وتاربێژی دروستی دەکات تاوەکو وا لە ئینسانەکە بکا ئەو دەسەڵاتەی هەبێت چییە؟ ئینجا گۆرگیاس وەڵام دەداتەوە، بزانین ئەم جارە چیمان پێ دەڵێ. ئەم جارە پێمان دەڵێ وتاربێژی ئیشەکەی چییە؟ ئەم جارە وەڵامێکی تر دەداتەوە. گۆرگیاس دەڵێ ئەمە وەڵامەکەیە، توانستێکە کە بەهۆیەوە مرۆڤ دەتوانێت لە دادگاکاندا دادوەرەکان وا لێ بکا بڕوا بەوە بکەن کە دەیڵێت و دەتوانێت لە ئەنجومەنی پیران و لە ئەنجومەنی میللی و هەر کۆڕ و کۆبوونەوەیەکی تردا کە هاووڵاتیان تیایدا کۆدەبنەوە ئەو کارە بکات. دوای ئەوە دەڵێ هەر بەو توانایە دەتوانێ پزیشک و پزیشکەوە پێشتر سوکراتەوە هێنایەوە کە پزیشکەکان گۆرانیەکە دەڵێ پزیشک لە ئیشەکەی ئەوەی کە پزیشک بەرەمی دێنێ لە هەموو شتێک لە لای ئینسان گرنگترە. ئەم دێ وەڵامی دەداتەوە، وەڵامی سوکرات دەداتەوە، دەڵێ ئەمە وانییە. بۆچی؟ چونکە دەڵێ بەو توانستە، بەو توانایەی کە وتاربێژی لەناو کەسێکا دروستی دەکا، بەم توانایە ئەو دەتوانێ پزیشکەکان و ڕاهێنەری و وەرزشەکان بکات بە خزمەتکاری خۆی. یانی ئەو دەتوانێ پزیشکەکان وا لێ بکا ئەوان لە ژێر دەستی ئەمە بن نەک ئەم لە ژێر دەستی ئەوانە بێ. تاوان دواتری باسی دەکات چۆن ئەمە دەکات. ئەڵێ ئەوانەش کە خەریکی ئەوەن کە ئەو توانا بەهێزە ببەخشن بە جەستەی ئینسان، ئەوانیش هەر دەبێ خزمەتکاری وتاربێژ بن و ئەوان دەبێ بە پێی قسەی وتاربێژەکە بجوڵێنەوە. ئەگەر بە پێی ئەوە نەجوڵێنەوە ئیشیان ناڕوا، لەبەرئەوە ئەوانیش دەبێ خزمەتکاری وتاربێژ بن. ئەوانەی کە تۆ ئەوانە کە ئەوان دەڵێن تەمان ئەمە جوابی چییە؟ ئەمە جوابی سوکرات نییە لە ڕاستیا جوابی ئەو پزیشک و ئەینانەیە ڕاهێنەرانی وەرزش و ئەوانەی کە سوکرات دەیان هێنێ دەڵێ تۆ ئەوە جوابەت لە بەرامبەر ئەمانایە ئەمیش دێت جوابی ئەوانە دەداتەوە ینی سوکرات کەسەکانی هێناوە ئەمیش لە جیاتی ئەوەی بکەوێتە جوابدانەوەی پرسیارەکەی سوکرات، جوابی سوکرات بداتەوە، کەوتووەتە جوابدانەوەی ئەو کەسانەی کە سوکرات هێناویەتی و لە بەرا پێی دەڵێ ئەمانە تۆ لەمانەوە قسە دەکەی، تۆ جوابی ئەمان دەدەیتەوە. ئێستا ئەو هەر جارێکی تر جوابی کێ دەداتەوە؟ جوابی ئەو کارێکتەرانە دەداتەوە کە سوکرات ئامادەی کردن بۆ ئەوەی ئەو بگەڕێتەوە سەر پرسیارەکەی خۆی، ئەو پرسیارەی کە لێی کردووە. بەڵام ئەمەر ناگەڕێتەوە لێرەش هەر چی دەکا؟ باسی ئەوان دەکا بەڵام تەبعەن لەگەڵ هەر جارێکیشا شتێک ئاشکرا دەکا یانی شتێک لەبارەی هونەرەکەی خۆیەوە ئاشکرا دەکا لێرە شتێکی ئاشکرا کردووە دواتر باسی دەکەم دوای خوێنەوەی پەرەگرافەکە ئەڵێ ساماندارەکانیش ئەو پارەی کە بە هونەری سامانداری پەیدا دەکەن ئەو پارەیە بۆ خۆیان نییە ئەوانیش هەر دەبێ بیدەن بە ئەو کەسانەی کە خاوەنی ئەو توانایەن. یانی ئەوانەیش کە خەریکی پارە پەیاکردن، پارە دروستکردنن، پارە بەرهەمهێنانن، یانی ئیش دەکەن بۆ ئەوەی پارەیەکی زۆریان هەبێ و پارە کۆ بکەنەوە، ئیتر بە ڕێگایەک لە ڕێگاکان، ڕێگاکە بازرگانییە، مامەڵەکردنە، جۆرێک لە توانایان تیایە کە دەتوانن دەوڵەمەند ببن. ئەڵێ ئەوانەش ئەو پارەی کۆی دەکەنەوە دواتر هەمووی دەگەڕێتەوە لای ئێمەی وتاربێژ. و دەبێ بیدەن بە ئێمە و بۆ خۆیان نییە. لەبەر ئەوە ئەو ئیشەی ئەوان دەیکەن تەنانەت پارەکەشیان بۆ پەیدا ناکا کە ئەوان شانازی پێوە دەکەن، پارەکەش بۆ ئێمەیە و ئێمە ئەویش پەیا دەکەین. هەر با هونەری وتاربێژیەکە. بۆچی؟ دەڵێ چونکە ئەوان دەتوانن، یانی وتاربێژەکان دەتوانن قسە بکەن و وا لە خەڵکێکی زۆر بکەن بڕوا بەوە بکەن کە شتێک چ شتێک باشە و چ شتێک خراپە. یانی ئەمان دەتوانن بەها بۆ شتەکانی بازاڕ دروست کەن یا بەها نەیاڵن بۆ شتێک. لەبەر ئەوە کابرای دەوڵەمەند دەبێ بێت ئەوەی کە خەریکی پارە پەیاکردنە دەبێ بێت ئەم بەها بۆ کاڵاکانی دروست کا. کاڵایەکی هێناوە دەیەوێ کاڵاکە ساغ کاتەوە. وتاربێژێک دەتوانێ ئەو کاڵایە وا لێ بکا کە کاڵایەکی باش نییە. لەبەر ئەوە کابرای ساماندار و کابرای بازرگان ناچارە بێ پەنا بەرێ بۆ وتاربێژەکە ئا لەبەر هیچیش نەبێ لەبەر ئەوەش ئەوەی کە بەهای کاڵاکەی نەشکێنێ چونکە وتار بێژەکە قسەی کرد خەڵک قەناعەت پێ دێنێ کە ئەو شتە چیە ئەو شتە کە ئەو کابرایە ئەو کاڵایە هێناوێتی کاڵایەکی باش نییە و دەتان خەڵەتێنێ تەبعەن ئەوە لێرە باس نەکراوە بەس ئەگەر شیکەیتەوە دەبێ فعلەن ئەمە بێ بگەینە ئەمەی کە لەوێوەیە کابرای بازرگان یا کە ئەوەی کە خەریکی ئەو سەرمایەداریە من لێرە سامانداری من کردو خەریکی سامانداریە لێرەوەیە مەمنونی وتاربێژەکەیە یا دایمە لە وتاربێژەکە دەترسێ زەرری لێ بدا لەبەرەوە دەبێ بێت لەگەڵ یا ڕێکەوێ و دەبێ هەرچی وت بیکە تاوەکو کاڵاکەی نەشکێنێ یا ئەگەر کاڵاکەی خراپ بوو کاڵاکەی بۆ بەرز کاتەوە یانی بەهای کاڵاکەی بۆ بەرز کاتەوە لەبەرئەوە لێرەوە ئەڵێ ئەو پارەی ئەوان پەیای دەکەن پارەکە بۆ ئەوان نییە و بەشێکی باشی بۆ ئێمەیە چونکە ئێمە دەتوانین نەیەڵین ئەوان پارە پەیا بکەن ئەوەی کە ئێستا تەبەن پێ دەوترێت ڕیکلام ئەوە شتێکی هەر ڕەبتە بە وتاربێژیەوە ئەوە زۆر شت هەیە ئەگەر ئاوا بیری لێکەنەوە سێر دەکەن یەک هێزی گەورەیە ئەم هێزەکە لێرە دەخرێتە بەرباس لە هەموو ژیانمانە ئیش دەکات ئیش دەکات لەسەر دانانی بەهای شتەکان. شتێک بەرز دەکاتەوە، شتێک نزم دەکاتەوە، هیچ شتێک وەک خۆی نییە. یانی هیچ شتێک بەهای ڕاستەقینەی خۆی نییە. هێزێک هەیە دەستکاری ئەم بەهایانە دەکات. و ئەم هێزە دەتوانێت لە لەحزەیەکا شتێک هەیە دایبەزێنێ و شتێکیش هەیە بەرزی کاتەوە. و کاتێکیش کە ئاوا بوو ئەم بەهایانە یعنی سەروخواریان پێکرا یانی چی؟ یعنی لە ڕاستیا ئەمانە بەهای ڕاستەقینەی ئەو شتە نین بۆیە ئاوا بەرز و نزم دەکرێنەوە و یا ئەو شتەی کە هەیە تەبەن بۆی بەهاکان یاریان پێ بکرێ دەبێ کاڵاکان کە ئەم بەهایان هەیە کە یاری بە بەهاکانیان دەکرێت دەبێت کاڵاکانی ساختە بکرێن تاوەکو یاریکردن بە بەهاکان ئاسان بێت یانی ساختەکردنی کاڵاکان لە پێناو چیایە؟ لە پێناو ئاسانکردنی یاریکردنە بە بەهاکان و گۆڕینی بەهاکان دەستکاریکردنی بەهای شتەکان. تا چەند ئێمە بەرەو ئەوە بڕۆین ئەو شتەی کە بەهای پێدراوە ڕاستەقینە بێ، ئەوەندە یاریکردن بە بەهاکان چی دەبێ؟ سست دەبێتەوە و مەجالی مەجالی یاریکردنەکە چی دەبێ؟ کەم دەبێتەوە. تەبعەن چەند شتە ئەسیلەکان حزوور پەیاکەن لەناو کۆمەڵگایەکە، ئەوەندە ئیشی وتاربێژەکان نامێنێ و بێبەها دەبێ. ئەو کاتە بۆچی؟ چونکە هەر شتێک لە شتەکان بەهای خۆی ئاشکرا دەکا و پێویستی بەوە نییە یەکێک نییە قەناعەتمان پێ بێنێ کە ئەو شتە ئەرێ ئەسڵییە یا ئەسڵی نییە، باشە یا خراپە. ئەوە لە دەرەنجامی ئەوەی کە شتەکان ساختەن وەک ئەوەی کە هەن ئاشکرا نین، بۆیە زەمینە ساز دەبێ بۆچی؟ بۆ وتاربێژەکان کە بتوانن بە کەیفی خۆیان بەها بەرزکەنەوە بەها بەهای شتەکان بەرزکەنەوە و دایبەزێن و نزمی کەنەوە و یاری بە بەهاکان بکەن. کاتێکیش ئەوان توانیان یاری بە بەهاکان بکەن و فعلەن لە شوێنێکەوە هەموو ئەوانی تر کە ئیشەکەیان لەسەر ئەوە وەستاوە لەسەر ئەو بەهایانە وەستاوە هەموویان ناچار دەبن چی بکەن؟ پەنا بەرن بۆ وتاربێژەکان. بۆچی؟ بۆ ئەوەی ئیشەکەیان بڕوا. و لە شوێنەکە ئەگەر ئێمە وەک ئەوەی کە لە کۆمەڵگا دەگوزەرێ بیری لێکەینەوە، کۆمەڵگای وێنەکان تەبعەن، ئەو کۆمەڵگایەی کە شتەکان تیایا هەمووی ساختەن، ئەو کاتە دەبینین فعلەن ئەو قسەی گۆرگیاس دەیکا هەر لە خۆیەوە نایکا، لە تێگەیشتنێکی وردەوە لە واقعەکە دەیکات، بەڵام چییە ئەو لەگەڵ واقعەکایە، لەناو ئەو سیستەمایە و لەگەڵیایەتی و ئیش دەکا لەسەر ئەوەی کە ئاواش بێت، یانی ئیش لەسەر ئەوە ناکا کە ئەمە شتەکان بگەڕێنەوە بۆ ئەوەی کە بۆ دۆخە ڕاستەقینەکەی خۆیان. بەعەکسەوە هەتا پێی بکرێ ئەو شتەکان وێنەیی دەکاتەوە. بۆچی؟ بۆ ئەوەی دەسەڵاتێکی زیاتری هەبێت بەسەر شتەکان. چونکە هەتا شتەکان بوونی ڕاستەقینەیان نەیان ئاشکرا نەبێ، ئەو کاتە خەڵک پێویستی بە پرس و ڕاکردنە بە کەسانێ تاوەکو قەناعەت بێنن بەو شتانە ئەرێ ئەو شتانە ئاوان یا ئاوا نین. و ئەو کەسانەش کێن؟ ئەو وتاربێژانەن کە خەڵک قەناعەت پێ دێنن لەسەر شتێک کە ئاوایە یا ئاوا نییە. ئا لێرەوە گەر سەیری کەین شتەکە دروستە. تەبعەن لە لەو قسانەی گۆرگیاس لە یەکەم جار یانی بەشی یەکەمی قسەکەی کە دەڵێت توانستێکە کە بەوەیەوە مرۆڤ دەتوانێت لە دادگاکانا دادوەرەکان وا لێ بکا بڕوا بەو بەوە بکەن کە دەیڵێت و دەتوانێت لە ئەنجومەنی پیران و لە ئەنجومەنی میللی و هەر کۆڕ و کۆبوونەوەیەکی تردا کە هاووڵاتیان تیایدا کۆدەبنەوە ئەو کارە بکات. یانی چی؟ ئیشی وتاربێژ توخمێک هەیە، عنسورێک هەیە، ئەگەر ئەو عنسورە حازر نەبێ ئیشەکە ناکرێت. ئەویش چییە؟ هاووڵاتیان. جەماوەر و بە بێ بوونی جەماوەر ئەم ئیشە ناڕوا. جەماوەرێک کە ئەو بڕیارەکان بە پێی ئەو جەماوەرە دەردەکرێن، ڕەزامەندی ئەو جەماوەرە شتەکان دەچن بەڕێوە. لەبەرئەوە بۆ هەموو وتاربێژێک چی پێویستە؟ جەماوەر پێویستە. بەڵام بۆ کەسێک کە لەناو دیالێکتیکایە جەماوەر پێویست نییە. بۆچی؟ چونکە پێویستی بە هێزێک نییە کە ئیعتیماد بخاتە سەری بۆ ئەوەی ئەو حەقیقەتی ئەو شتە ئاشکرا بێت، ئەو بابەتەی کە گفتوگۆی لەبارەوە دەکرێت. و بەم هێزە حەقیقەت ئاشکرا نابێت. ئەم هێزەی کە ڕێک دەکەون لەسەر شتێک، ڕێک دەکەون لەسەر هەر شتێک، هەر شتێک کە دەیانەوێت و ئەمە گرنگ نییە کە ئەو شتە ڕاستە یا ڕاست نییە، ڕێککەوتنی ئەوان دەیکا بە چی؟ دەیکا بە حەقیقەت. و ئەمە ئەو جۆرەیە لە حەقیقەت کە ڕێککەوتن دروستی دەکا. ئەگەر کۆمەڵێ خەڵک متفق بوون لەسەر ئەوەی ئەو شتە فڵانە شتە، ئەگەر ئەو شتە فڵانە شتیش نەبێ، ئەوە ئەو شتەیە. ئەگەر فڵانە شتیش نەبێ. چونکە لە خەیاڵی ئەمانە ئەو شتەیە و وەکو ئەو شتەش مامەڵەی لەگەڵ دەکەن. بۆ نموونە لە ناو کۆمەڵگایەکی خێڵەکی بیداییایت، درەختێکی لێیە لە قەبرسانێک. خەڵکی ئەو لادێیە هەر لە منداڵیەوە کە پەیدا دەبن قەناعەتیان پێ هێنراوە ئەو درەختە شتێکی پیرۆزە و نابێ کەس نزیکی کەوێتەوە. لە کاتێک کە ئەم درەختە خۆی چییە هەر وەکو هەر درەختێکی تر درەختێکی واقعیە و ئەو خاسیەتانەی داونەتە پاڵی وجودیان نییە. بەڵام ئەمەی ئەو خەڵکەی کە لەوێن لەبەرئەوەی هەموویان متفقن لەسەر ئەوە دۆخێکی سایکۆلۆژی دروست دەبێ فعلا ئەو درەختە وا لێ دەکا وابێ لە کاتێکا خۆی وانە لەبەرەوە کاتێک یەکێک لەوانە نزیک دەکەوێتەوە لەو درەختە دەیەوێ شتێ بکە ترسی لێ دەنیشێ و دۆخێکی سایکۆلۆژی لەلا دروست دەبێ ئەوە ڕوو دەدا کە پێی وتراوە لە کاتێکا ئەوەی ڕوودەدا ئیلاقەی بەو تەسەورە غەڵەتەوە هەیە کە بۆ درەختەکە هەیەتی و ڕەبتی بە سایکۆلۆژیای خۆیەوە هەیە، پەیوەندی بە درەختەکەوە نییە. لەبەر ئەوە ئەلێرا چی دروست دەبێ؟ حەقیقەت دروست دەکرێ و وتاربێژەکان لە شوێنێکا دەتوانن کار بکەن کە حەقیقەتی تیا دروست بکرێ، حەقیقەتی شتەکان تیایا دروست بکرێ. وە حەقیقەتی شتێکیش کاتێ دروست دەکرێ کە حەقیقەتەکەی ون بووبێ، کە ئەو حەقیقەتەی کە خۆی هەیەتی هی خۆیەتی ئەوە چی بووبێ دابڕێنرابێ، پچرێنرابێ لەو شتە و وای لێ هاتبێ کە ئەو کەسانە یانی بەربەستێک دروست کرابێ لە بەینی ئەو کەسانە و حەقیقەتی ئەو شتە خۆیان. ئیتر بەربەستەکە سایکۆلۆژییە بە هەر سەبەبێک دروست کراوە. بۆ نموونە ئێستا لە مەوزوعی درەختەکەی کە هێنامەوە کە بووەتە شتێکی پیرۆز و موقەدەس و خەتەرناک، ئەمە بەربەستی گەورە هەیە لە بەردەم کەسێکا بیەوێ ئەو درەختە ئیتر وەک درەخت کەشف کا، یانی کەشفی کا جارێکی تر وەک حەقەتی خۆی. بۆچی؟ چونکە کە نزیک دەکەوێتەوە لە ناوەوە بەربەستی بۆ دروست کراوە لە ڕووی سایکۆلۆژیەوە، کە نزیک دەکەوێتەوە دەترسێت. ترسەکە یەخەی دەگرێ ناتوانێ نەترسێ چونکە ناتوانێ ئەو وێنەیە لابا کە وەکو حەقەتی ئەو درەختە لە ناویا چەسپێنراوە و جگە لەوەش ئەمە بەربەستە ئەگەر بێت و ئەو شتە بکە ینی هەتکی ئەو مقدەسە بکە کە لە کاتێکە هەر درەختێکە وەکو درەختەکانی تر مقدەس نییە تووشی چی دەبێ؟ تووشی سزای کۆمەڵایەتی دەبێ ینی لە ڕووی سایکۆلۆژیش و لە ڕووی کۆمەڵایەتیشەوە لە هەردوو ڕوەکەوە چییە سزایەکەیە چاوەڕێی دەکا لەبەرەوە بەربەستێکی گەورە لە بینی ئەم کەسە و ئەو حەقیقەتی ئەو شتە هەیە کە وەک خۆی لە شتەکە ئاشکرا دەبێت و ئەلێرا ئیتر کاتێک ئەم شتە سازکرابوو و کەسەکان لە ناویانە ئەم بەربەستانە هەبوون، ئەو کاتە بوار دروست دەبێ بۆی وتار بێژ بتوانێ بەهای شتەکان دەست لێ بدا و خەڵکی وا لێ بکا کە شتێک بە جۆرێک بین و بە جۆرێکی تر نەیبین. جا تەبعەن ئەو دەڵێ لە وتار بێژ کاتێ دەچێتە ناو دادگاکان، تەبعەن وتاربێژ لە ناو دادگاکانە دەکاتە محامی ئێستا کە لەبارەی قەزیەکەوە قسە دەکات دەیەوێ بڵێ ئەمە حەقیقەتی قەزیەکەیە. ئەڵێ ئەو وتاربێژە دەتوانێ حاکمەکان بخاتە ژێر دەسەڵاتی خۆی و ئەو شتانەی کە ئەو دێڵێ لەبارەی ئەو شتەوە. و ئەوان وا لێ بکا بڕوا بێنن کە ئەو شتە ئاوایە و بە جۆرێکی تر نیە. تەبعەن ئەمە چ کاتێک دەتوانێ ئەم ئەوە بکا؟ ئەو کاتێک کە فعلەن بەربەست هەیە لە بەینی حاکمەکان و حەقیقەتی ئەو شتە. بۆ نموونە جەریمەیەک ڕووی داوە، ئێ حاکمەکان خۆ لەوێ نین جەریمەکەیان بینیبێ. ئەم وتاربێژە دەتوانێ یانی کۆمەڵە شایەتی وەهمی دروست کا، دەتوانێت شتانێک دروست کا کە ئەوە ساغ دەکەنەوە و ڕووداوە ئاوا بووە و بە جۆرێکی حەقەتی ئەو ڕووداوە وایە و ئاوا نییە. لەبەرئەوە مەجالێک دروست دەبێت بۆچی؟ بۆ یاریکردن، بۆ دروستکردنەوەی ئەو ڕووداوە. تەبعەن ئەو ڕووداوەش کە دروست کرایەوە چەند کەسێک دروستی دەکەنەوە ئەو ڕووداوە هی کامیان مقنعتر بوو ئەوە حاکمەکان لەسەر ئەو ئەوە بڕیار دەدەن نەک لەسەر ڕووداوە ڕاستەقینەکە وەک ئەوەی کە خۆی هەیە و وەک ئەوەی کە دەرکەوتەی شتێکە دەرکەوتەی هۆکارێکە کە دەبێ ئەو هۆکارە بزانی جا تۆ دەزانی ئەم ڕووداوە بۆ ئاوا ڕوویداوە بە شێوەیەکی تر ڕووی نەداوە لە کاتێکا ئەم هۆکارانە تەبان ئەم هۆکارانە لە ناو دادگاکانە گەڕان بە شوێنیانایینە ینی ناکرێت چونکە گەر بە شوێنە هۆکارانە بگەڕێ ئیش ناڕوا لە محکەمەکانە بۆ ئەوەی ئیش بڕوا یانی لەو کۆمەڵگایەی کە شتەکان بەڕێ دەکا گرنگ نییە بگاتە حەقەتی شتەکان ئەوە ئیتر ئەوە دروست دەبێت کە ئیکتیفا بکرێت بەوەی ئەو ڕووداوە چۆن دروست کرایەوە و چۆن قەناعەتی بە خەڵکەکە هێنا ئەو ڕووداوە ئەوە بێت کە خەڵکەکە قەناعەتی پێ هێنا نەک ئەوە بێ لە خۆیا وایە لەبەرەوە وتاربێژەکان دەتوانن ئەمە بکەن تەوان ئەمە لە دادگاکانە ناکەن. دەتوانن لە ئەنجومەنی پیرانە کە کۆدەبنەوە لەسەر دیارە کاروباری کۆمەڵایەتی و سیاسی یا لە ئەنجومەنی میللی کە ئەنجومەنی هەموو خەڵک بووە یانی نوێنەرانی هەموو خەڵکی تیا بووە ڕێژێکی زۆرە تەبانەوەی ئەنجومەنی گەل یا ئەنجومەنی میللی لە ناو بریکە یا هەر کۆڕ و کۆبوونەوەیەکی تردا کە هاووڵاتیان تیایدا کۆ دەبنەوە. یانی لە هەر کۆبوونەوەیەکا کە خەڵک کۆ دەبێتەوە بۆ ئەوەی قەزیەگە یەکلای بکەنەوە وتاربێژ دەتوانێ بەو توانایەی کە هەیەتی بە جۆرێ قەزیەکە یەکلا بکاتەوە کە خۆی دەیەوێت. لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی ئەو توانایەوە کە توانای باوەڕپێهێنانی ئەوانی ترە بەو شتەی کە ئەم دەیڵێت. و کەواتە لێرە دەڵێ چی؟ دەڵێ خاوەنی توانستێکە. بەڵام هیچ تاکو هەر بەڕوونی ئەڵێ ببورن دەڵێ توانستێکە یانی ئەم داوای بابەتەکەی کردووە وتەکان لەبارەی چیەوەن بەڵام زانە گفتوگۆکە گەیشتۆتە کوێ لە پێشەوە دەڵێ وا لە ئینسانەکە دەکا ئاوا بێت کە دەسەڵاتی هەبێ و ئاوا بێ و ئاوا بێ دواتر دەڵێ باشە ئەوەی وا لێ دەکا ئەم دەسەڵاتی هەبێت چیە دەڵێ توانایەکە ئەی تواناکە چیە هەر هەم دێتەوە سەر ئەوەی تر دەڵێ تواناکە ئەوەیە کە وا لە دادوەرەکان دەکا لە ژێر فرمانیانا بێ یانی هەر قسەکەی پێشوو دەکاتەوە بەڵام چی زیاد کردووە لێرە هەر ئەوەندەی زیاد کردووە دەڵێ توانایەکە ئێ توانایەکیشە کە تۆ دەڵێ توانایەکە هیچ شتێکی وا ڕۆشن نییە. بەڵام ئەم توانایە چییە؟ تەبان توانای باوەڕ پێکردنی خەڵکە. جا لە دوای ئەوە دەچێتە سەرەوە کە تواناکە چییە. سوکرات دەڵێ وابزانم گۆرگیاس ئێستا لە وەڵامدانەوەی پرسیارەکەدا وەک پێویست گەیشتی بەوەی کە مەبەستت لە وتاربێژی چییە. تەبان هیچ تاکو ئەو ڕوون نییە بەس سوکرات خۆی دەیەوێ یارمەتی بدا یانی شتەکەی وتووە بەبێ ئەوەی بیڵێ هیچ تاکو بە ڕۆشنی نەیوتووە وتوویەتی توانستێکە یا توانایەکە. بەس ئەو توانایە توانای چیە؟ ئەڵێ توانای ئەوەیە وا لە حاکمەکان بکا بە گوێی ئەم بکەن. ئاخر ئەو توانایەی کە وا لە حاکمەکان دەکا بە گوێی ئەم بکەن چیە؟ ئەمەم پێ بڵێ. تەبعەن هەر ناهێڵێ بەس سوکرات دێ خۆی دەیڵێت دواتر ئەویش دەڵێ ئا ئەوەیە. سوکرات دەڵێ گەر من بە دروستی لێت تێگەیشتبم تۆ مەبەستت لە وتاربێژی توانای باوەڕپێکردنە و وتاربێژ هەموو هەوڵێکی بۆوەیە بگات بەوەی کە خەڵکی وا لێ بکات باوەڕ بە شتێک بکەن. کەسێک کە خاوەنی توانایەکی وا بێت جگە لەوەی کە دەتوانێت کار بکاتە سەر دەروونی گوێگرەکان و وایان لێ بکا باوەڕ بە شتێ بکەن هیچ شتێکی تر دەتوانێت بکا. تەبعەن ئە لێرە سوکرات یارمەتی دەدا بۆ ئەوەی شتەکە دیاری بکا ئەویش. توانای بڕوا پێکردنی بەرامبەرەکانە. بەڵام ئەم توانایەشی بۆ دیاری دەکا بەوەی کاریگەری لەسەر سایکۆلۆجیای خەڵکەکە، ئەڵێ جگە لەوەی کە تۆ دەتوانی کاریگەری لەسەر سایکۆلۆجیای خەڵکەکە دروست کەی و سایکۆلۆجیایان بە شێوازێ بجوڵێنی کە ئاوا شتەکەیان بۆ وێنا بکاتەوە کە تۆ وێنای دەکەیت و بە ڕاستی ببینن یانی حەققەتی شتەکەیان بۆ وێنا بکاتەوە. ئایا جگە لەمەی کە تۆ ئاوا کار لە سایکۆلۆجیای ئەوان دەکەی جگە لەم توانایە یانی ئەم توانایە جگە لەوەی کە ئەمە دەکا ئایا شتێکی تر هەیە بیکا یا هەر ئەمەندەیە کە دەتوانێ دەست یانی سایکۆلۆجیای ئەوان کار لە سایکۆلۆجیای ئەوان بکا کە وا ئەو شتە ببینن کە ئەم پیشانی دەدات. ئەویش دەڵێ نەخێر هەر ئەوە دەتوانێت بکا. سوکرات ئەو پێناسەی کە بۆ وتاربێژی کرد تەواوە. باوەڕپێکردن کاری ڕاستەقینەی وتاربێژییە. کەواتە ئەم جارە کارەکەی چییە؟ ئەو جار بەرهەمهێنانی وتە بوو، دوایی وتمان بەرهەمهێنانی دەسەڵاتە، بەڵام ئێستا چی دروست دەکا؟ باوەڕپێکردن، باوەڕ دروست دەکا. باوەڕ لای کەسەکان دروست دەکا و کارەکەشی چیە؟ باوەڕپێکردنە یانی کارەکە باوەڕپێهێنانە بە کەسەکان ئەی چی دەکا؟ باوەڕیان لا دروست دەکات یانی لە ڕێگەی باوەڕپێهێنانەوە باوەڕ دروست دەکات. کاری وتاربێژی باوەڕپێهێنانە و یانی باوەڕپێهێنانیش چییە؟ ئەوەیە کە وا لە کەسەکان بکەی باوەڕیان بە شتێک لە لات دروست ببێ کە ئەو شتە ئاوایە و جۆرێکی تر نییە. ئەلێرا وتاربێژی دەبێتە چی؟ دەبێتە هێزی بڕواسازی. ئەگەر دارتاشێک کورسی ساز بکا، دروست بکا، ئەوە بڕواسازێک چی دروست دەکا؟ باوەڕێک بڕوایەک دروست باوەڕێک دروست دەکا باوەڕسازێک باوەڕێک دروست دەکا لە ناو خەڵکە باوەڕێک بڵاو دەکاتەوە و ئەم باوەڕە باوەڕە بە شتێک تەمان ئەمە هەر وەکۆ وایە بڵێ وتەکان بەڵام وتەکان لە بارەی شتێکەوەن سوکرات پرسیاری لەو شتە کردووە هیچ تاکو ئەو جوابی نەداوەتەوە ئەگەر باوەڕپێکردنیش بێ و باوەڕیش دروستکە یان ئەگەر گۆرگیاس ئەمەشی بوتایە هیچ تاکو جوابی پرسیارەکەی نەداوەتەوە بۆ چونکە لێرە ئەوە پرسیارە دروست دەبێت دەبێتەوە کە ئەگەر باوەڕ پێکردنە باوەڕ دروست دەکات باوەڕ بە چ شتێک ئەو شتێک کە وتاربێژ و هونەری وتاربێژی وا لە خەڵکێک دەکا باوەڕ بە شتێک بکەن ئەو شتێک کە ئەوان باوەڕی پێ دەکەن چییە یانی بابەتی باوەڕپێکردنەکە چییە؟ و ئەو هیچ تاکو هیچی لەبارەی ئەمەوە نەوتووە. زانین دوایەوە سوکرات چی دەڵێ؟ گوێ بگرە گۆریاس. گەر کەسانێک گەبن بیانەوێ بە وردی و بە تەواوەتی لەو شتە تێبگەن کە باس دەکرێت، ئەوا من یەکێکم لەو کەسانە. پێم وایە تۆش هەمان شت هەمان شتت بوێت. یانی گۆرگیاس، من هەر پرسیار دەکەم لە شتێک و تۆ دەچی لە شوێنێکی ترەوە وەڵام دەدەیتەوە. یارمەتیشت دەدەم بۆ ئەوەی فعلەن جوابی ئەو شتە بدەیتەوە کە من لێت دەکەم بەس تۆ هەر دووری لەوە. بەس یەک شت بزانە گۆرگیاس، من لەو کەسانەم کە دایمە دەمەوێ شتەکان بە وردی بڕۆن بەڕێوە. نامەوێ ئەملاو ئەولایان تێکەوێ. وابزانم تۆش ئاوای، تۆش حەز ناکەی ئەملاو ئەولا بکەن، دەتەوێ بگەینە ڕاستی شتەکان. گۆرگیاسیش دەڵێ باشە سوکرات دەتەوێ دوای ئەوە چی بڵێیت؟ یانی مەبەستت چییە لەوەی کە تۆ دەڵێی من دەمەوێ نامەوێت ئەم لا ئەو لا بە شتەکان بکەین دەمەوێت ڕاستە و ڕاست تۆ ئەو شتەی کە هەیە بۆم باس کەیت شتێکت لە پشت ئەمەوە شاردووەتەوە مەبەستت چییە؟ یانی مەبەستت ئەوەیە من ئەم لا ئەو لا بە شتەکان دەکەم شتەکەم نەوتووە هێشتا؟ سوکراتیش دەڵێ هەر ئێستا پێت دەڵێم. هێشتا من ئەوەم بۆ ڕوون نەبووەتەوە کە ئەو باوەڕپێکردنە کە تۆ پێت وایە لە هونەری وتاربێژی دەکەوێتەوە، باوەڕپێکردنە باوەڕە بە چ شتێک؟ یانی باوەڕپێکردنی خەڵک خەڵکێکە بە چ شتێک لەو شتانە؟ یانی بابەتی باوەڕپێکردنەکە چییە؟ یانی تۆ وا لە خەڵک دەکەی بڕوا بە چ شتێک بکەن؟ ئەو شتە چییە؟ یانی بابەتەکەی چیە؟ تەبعەن ئەوە بە بابەت دان، بابەتی باوەڕپێکردنەکە ئەو شتەیە کە تۆ بڕوای پێ دەکەی، بابەتی زانین چیە ئەو شتەیە کە تۆ دەیزانی، بابەتی کڕین ئەو شتەیە کە تۆ دەیکڕیت. ئەوە بابەتەکەی. ئەڵێ من دان بەوەدا دەنێم کە هێشتا ئەوە تەواو ڕوون نییە کە پرسیارەکەی لەبارەوە کراوە. هەرچەندە وا گومان دەبەم، هەرچەندە پێم وایە، نا، من پێم وایە دەزانم بۆچوونی تۆ لەبارەی سروشت و بابەتی وتاربێژییەوە چییە. یانی ئەوەی کە من خۆم پرسیاری لەبارەوە دەکەم بابەتەکەم بۆ دیاریکەیت، من دەزانم چی لە خەیاڵی تۆ هایە بیڵێیت، دەتەوێ بڵێی چی، دەتەوێ بڵێی بابەتەکە چییە. بەڵام من نابێ ئەمە بڵێم. بۆچی نابێ ئەمە بڵێم؟ یانی سەبەبەکەی چییە؟ باشە ئەگەر سوکرات خۆی دەیزانێ چییە؟ باشە بۆ خۆی نایڵێت و هەر بۆ ئەسەن پرسیار دەکات؟ ئەڵێ بەڵام من دەمەوێ ینی من دەیزانم چییە بەڵام دەمەوێت ئەوە لە دەمی خۆتەوە بیستم کە ئەو باوەڕپێکردنەی وتاربێژی دروستی دەکات چیە و یانی باوەڕپێکردنەکە چ جۆرێکە خۆی و باوەڕپێکردنە بە چ شتێک. ئەڵێ ئەو هۆکارەش ئەمە هۆکارەکە دەڵێ بۆچی ئەم هەست دەکا ئەو شتەی کە ئەو دەڵێ ئەو شتەیە ئەم هەستی پێ دەکات دەزانێت چییە بەڵام نایەوە بڵێ گۆرگیازەرە بابەتی باوەڕپێهێنانەکە فڵانە شت نییە لای تۆ؟ ناتەوێ ئەمە بڵێی؟ بۆ ئەمە ناڵێ؟ ئەوە هۆکارەکەی دیاری دەکا. ئەو هۆکارەش وا دەکا ئەوەی ئەوەی کە دەیزانم نەیڵێم و بمەوێ لە دەمی تۆوە بیبیستم شتێک نییە کە پەیوەندی بە تۆوە هەبێت. یانی ئەمە شتێکی شەخسی نییە. نەوتنەکەی بۆ ئەوە نییە تۆ وا تەسەور کەی من دەمەوێت تۆ تاقیکەمەوە و شتەکە دەزانم و بەڵام دەمەوێت تۆ تاقیکەمەوە و من یاری بە تۆ دەکەم و شتەکە ئیلاقەی بۆوە نییە سەبەبێکی تر هەیە کە من جارێ نایڵێم کە ئەمەیە سەبەبەکە بزانین چییە ئەڵێ بەڵکو لەبەر ئەوەیە من وەک کەسێکی پرسیارکەر و تۆ وەک کەسێکی وەڵامدەرەوە بمێنیتەوە تا گفتوگۆکەمان بەو شێوەیە بڕوا کە بابەتەکە تیایدا تەواو ڕوون بێتەوە تەبعەن لە سەرەتاوە ئێمە دەزانین پەیوەندی سوکرات و گۆرگیاس پەیوەندی پرسیارکەرێکە بە وەڵامدەرەوەیەک. گۆرگیاس وتویەتی من وەڵامی ئیدعای ئەوە دەکا کە وەڵامی هەموو پرسیارێک دەداتەوە. سوکراتیش پرسیارێکی هەیە یانی پرسیارکەرە. سوکرات دەڵێ من نامەوێ چونکە من وەڵام بدەمەوە من دەبمە وەڵامدەرەوە. من نامەوێ وەڵام بەمەوە. دەمەوێ ئەوە لە دەمی خۆت ببیستم تاوەکو من لە جێگەی خۆم بمێنمەوە تۆش لە جێگەی خۆت. تۆ مامۆستایت من تەلەبەم من پرسیارت لێ دەکەم تۆ وەڵام دەدەیتەوە ئەگەر من لێرا وەڵامەکە بڵێم ئەوە ڕێک پێچەوانە دەبێتەوە ئەو کاتە دەبێت تۆ پرسیار بکەیت لە کاتێکا تۆ حەقی ئەوەت هەیە وەڵام بیتەوە چونکە ئەو شتە هی تۆیە کە لەبارەیەوە دەدوێی نەک هی من. لەبەر ئەوە کە هی تۆیە و تۆ حەقیقەتی ئەو شتە دەزانی ئەوە دەبێت تۆ لە مەوقعی پرسیارکەرە وەڵامدەرەوە بمێنیتەوە منیش لە مەوقعی پرسیارکەرا بم و نابێ ئەمە بگۆڕین بۆ ئەوەی گفتوگۆکە بەرەو پێشەوە بڕوا و بەردەوام بین. ئەڵێ گەر تۆ پێت باشە هەروا بمێنینەوە یانی تۆ لە جێگەی وەڵامدەرەوە بی منیش پرسیار بکەم و من بەردەوامم لەسەر پرسیار کردن تۆش بەردەوام بی لەسەر وەڵامدانەوە ئەوە با دەست پێ بکەینەوە یانی دەست بکەین بە درێژە بە پرسیارەکانم بدەم و گفتوگۆکە درێژە پێ بدەین. ئەڵێ بۆ درێژە پێدانی ئەمەش ئەوەت بیر دەخەمەوە کە پێشتر پرسیارم لەبارەی ئەوە لێ کردبوویت کە زیکسیسی نیگارکێش نیگاری چی دەکێشێ؟ تۆش وەڵامت دابوویەوە دایەوە وتت نیگاری بوونەوەرەکان دەکێشێ. ئەی هەقی ئەوەم نییە دوای ئەوە بپرسم نیگاری کام لەو بوونەوەرانە دەکێشێ؟ ئایا تۆ ئەم پرسیارە بە باش نازانی؟ تەبعەن سوکرات لە ڕێگەی ئەم نموونەیەوە دەچێتەوە سەر ئەسڵی پرسیارەکەی کە یەکەمجار کراوە و هیشتا کوەر وەڵام نەدراوەتەوە. تەبعەن سوکرات ئەم هەموو پرسیارانە دەکات لە ڕاستیا هەمووی چییە؟ هەر پرسیارەکەی سەرەتایە. و ئەمە پرسیاری جیاجیا نیە پرسیارەکان بەهۆی چیەوە دروست دەبن بەهۆی ئەوەی کە ئەم لە وەڵامدانەوە لا دەدات لەبەرەوە پرسیاری تر دێتە ئاراوە بۆ ئەوەی جارێکی تر باس بابەتەکە ینی ئامادە بێ وە دیاری بکرێ و لە بابەتەکە دەرچوون ڕوونەدا بۆ ئەو بابەتە ڕۆشن بێتەوە. ئەڵێ من سەرەتاوە پرسیاری ئەوم لێ کردی لەبارەی نیگارکێشێکەوە کە ناوی زێکسیسە زێکسیس ئەڵێم. کابرایە نیگارکێشە وتمان ئا نیگارکێشە و بابەتی نیگارکێشەکانی چییە؟ نیگارکێشیەکەی چییە؟ بوونەوەرەکانە. بەڵام تەبان هەر ئەو وێنەی بوونەوەرەکان ناکێشێ، دیارە لەوەشا ئیختساسێکی هەیە، تایبەتمەندییەک کە کۆمەڵێک لە بوونەوەرەکان ئەو وێنە دەکێشێ. بۆ نموونە وێنەی مرۆڤ دەکێشێ تەنها. هەندێک لە دیارە هەندێک لە هونەرمەند هەبوون تایبەت بوون، نیگارکێش هەبوون تایبەت بوون بە کێشانی وێنەی شتێکی تایبەت. فەرزەن هەیە هەر وێنەی حەیوانات دەکێشێ، هەیە هەر وێنەی کەروێشک دەکێشێ، هەیە وێنەی قاپ و قاچاغ دەکێشێ، هەیە وێنەی مرۆڤ دەکێشێ تەنها، هەیە وێنەی تەنها خانوو دەکێشێ، هەیە تەنها وێنەی تەبیعەت و دار و درەخت و ئەوانەی کە هەن دەکێشێت. ئەڵێ لەناو ئەمانە کە هەر یەکەیان نیگارکێشە، ڕاستە بابەتەکەیان کۆی بوونەوەرەکانە، ئەمە گەر لەناو لۆجیکا ئینتان کردبێ یانی ئەمە ڕەبتی بە جۆر و ڕەگەز و ئەوانەوە هەیە. یانی کە ئێمە باس دەکەین بابەتەکە ڕەگەز بێ، لە ژێر ڕەگەزەکانیشەوە کۆمەڵێ جۆر هەیە. بۆ ئەوەی ئەو نیگارکێشە کە نیگارەکان دەکێشێ ڕۆشنتر لەوە کە هەیە کە ڕەگەزەکە پێمان دەڵێ بیبینین و بۆمان دەرکەوێ یانی هەویەی تەواوەتی دەرکەوێ و تەواو جیا بێتەوە ئەوە دەبێ بچین بۆ چی؟ بۆ جۆر. یانی لە ڕەگەزەوە بچین بۆ جۆر. بۆچی؟ چونکە لە ڕەگەزا کە لە ڕەگەزا بوو لێرە دەڵێ بوونەوەرەکان وێنە دەکێشێت یانی وێنەی بوونەوەرەکان دەکێشێت ئەی کۆمەڵێ نیگارکێشی تریشن ئەوانیش هەر وێنەی بوونەوەرەکان دەکێشن کەواتە لێرە ئەم تایبەتمەندی ئەم نیگارکێشەمان ناسنامەی ئەم نیگارکێشەمان لەگەڵ نیگارکێشەکانی تر بۆ جیا نابێتەوە. ئەوەیە ئەمەش لە کوێوە دێنێ؟ لەوێوە کە وتاربێژی وتە بەرهەم دێنێ، کۆمەڵێ هونەری تریش هەن ئەوانیش وتە بەرهەم دێنن، وەکوو چۆن لێرە نیگارکێشەکە وێنەی بوونەوەرەکان دەکێشێت، نیگار هینی تریش هەیە نیگاری نیگاری بوونەوەرەکان دەکێشن. بۆ ئەوەی هەویەی ناسنامەی ئەم نیگارکێشە فڵانە نیگارکێش دیاری بکرێ دەبێت چی بکەین؟ دەبێت جۆرەکە بچین بەرەو جۆرەکە. سوکراتیش لێرە هەوڵ دەدا ئەو بەرەو چی بەرێت؟ بەرەو جۆرەکە بەرێت، بڵێت جۆرەکەم پێ بڵێ. ئەوە زانیمان وتە بەرەم دێنێ، بەڵام وتەکان لە بارەی چ شتێکەوەن؟ و ئەگەر ئەو شتەش تەبعەن مشتەرەک بوو، ئەو کاتە دەبێ بچینە ئاستێکی خوارتر ئە، یانی لە جۆرەوە بەرەو فەسڵ بڕۆین. ئەڵێ بێگومان پێم باشە. یانی پێم باشە درێژە بە گفتوگۆکە بدەین و تۆش هەقی ئەوەت هەیە ئەو پرسیارە بکەی ئەگەر فعلەن شتەکە ئاوا بێت. ئەمیش وەڵام دەداتەوە درێژە بۆ دەدا ئەڵێ چونکە هەر ئەو نیگارکێ هەر ئەو نیگارکێشی بوونەوەرەکان نیە و نیگارکێشی تریش هەن. گۆرگیاس دەڵێ وایە. یانی فعلەن نیگارکێشی تریش هەیە کە نیگاری شتانێکی تر دەکێشن. یانی نیگاری بوونەوەرەکان دەکێشن ئەوانیش. سوکرات دەڵێ بەڵام گەر تەنها زیکسیس هەبوایە، یانی ئەگەر یەک نیگارکێش لە ئەسینا هەبوایە، ئەویش زیکسیس بوایە، ئەوە ئەو کاتە پێویستمان بەوە نەبوو پرسیاری تر بکەین. ئەوە جوابی پرسیارەکە بوو تەواو. یانی ئەو وێنەی بوونەوەرەکان دەکێشێ. لەبەرئەوە یەکێکی تر هەیە وێنەی جۆرێک لە بوونەوەر دەکێشێ و ئەمیش وێنەی جۆرێکی تر دەکێشێ. بۆ ئەوەی تەواو وردی کەینەوە و دیاری کەین دەبێت چی بکەین؟ دەبێت بەرەو جۆرەکە بڕۆین. ئەڵێ بەڵام ئەگەر هەر خۆی بوایە ئەو پرسیارە گرنگ نەدەبوو، یانە پێویست نەدەبوو بکرێت. دوای ئەوە گۆرگیاس دەڵێ ئەوەش وایە. سوکرات دەڵێ ئێستا دەمەوێ بە هەمان شێوە ئەوە بزانم وتاربێژی تاکە هونەرێکە کە خەڵکی وا لێ دەکا بڕوا بە شتێک بکەن یا هونەری تریشن کە هەمان کار دەکەن. ئەمە چۆن نیگارکێشەکە نیگاردی بوونەوەرەکان دەکێشێ، نیگارکێشی تریش هەیە ئەویش نیگاری بوونەوەرەکان دەکێشێ، بەڵام ئەمانە جیاوازن لە شوێنەکە. مەبەستم ئەوەیە ئایا ئەو کەسانەی کە خەڵکی فێری شتێک دەکەن نابێت بەر لەوە فێریان بکەن بڕوای بڕوا بە شتەکە بڕوا بە شتەکە لەلایان دروست بکەن؟ تەمان لێرە دەچێتە ناو بابەتێکی تر بابەتەکە باسی مەوزوعی بڕوا و زانینە بەس لێرە نازانم بۆ بەرەو ئەوێ چووە دواتر. لەگەڵ گفتوگۆکە دەڕۆین بزانین سەبەبەکە چییە. ئەوە تاوان دێتەوە سەر باسەکەی جاران بەس یەکەم جار بەر لەوە مەوزوعێک دێنێتە پێشەوە ئەو مەوزوعە جارێکی تریش هێنایە پێشەوە دواتر لە درێژە گفتوگۆکە لە شوێنەکە ئیتر بە تەواوەتی ئەم مەوزوعە باس دەکرێت ئەویش ئەوەیە وتاربێژەکان کاتێک کە وا لە کەسێک دەکەن بڕوا بە شتێک بکا ئایا بە زانینەوە یانی شتەکەی نیشان دەدەن و حەقەتی شتەکەی بۆ ئاشکرا دەکەن وای لێ دەکەن حەقەتی ئەو شتە بزانێ جا دوای ئەوە بڕوا بێنێ بەوەی کە ئەو شتە وایە یا بە بێ ئەوەی حەقەتی شتەکە بزانێ وای لێ دەکەن بڕوا بەوە بکا کە ئەو شتە ئاوایە. تاوان سوکرات لێرە بابەتەکە تا حەدێک دەگۆڕێ ئەڵێ مەبەستم ئەوەیە ئایا ئەو کەسانەی کە خەڵکی فێری شتێک دەکەن نابێت بەر لەوە فێریان بکەن بڕوا بە شتەکە لەلایەن دروست بکەن یانی بەر لەوەی فێریان بکەن وایان لێ بکەن بڕوا بە شتەکە بکەن گۆرگیاس دەڵێ سوکرات ئێمە گەشتانێکمان فێری خەڵکی کرد بڕوایەکی تەواویش تەواویشیان بەو شتانە پێدەهێنی یعنی ئێمە ئەوە دەکەین و تەبعەن لێرە ئیش لەسەر ئەوە دەکا وتاربێژی جیاکاتەوە لە زانین و لەو پیشانەی کە لەسەر زانین ڕاوەستاون ئەگەر نەیان زانی ناتوانی بیانکەیت و دواتر تەبعەن ئەم دوانە هەردووکیان پیشەکان پزیشکی بۆ نمونە ئەویش بڕوا بە نەخۆشێک دەکا بۆ نمونە دەبێ بڕوا ئەم نەخۆشە بڕوا بکە ئەم دەرمانە چاکی دەکاتەوە بەڵام لە عینی کاتیشا ئەم زانینی هەیە بە دەرمانەکە کە چاکی دەکاتەوە زانینیشی هەیە بە جەستەی ئەو. ئایا وتاربێژیش ئەو شتەی کە وا دەکا ئەو خەڵکە بڕوای پێ بێنن ئایا وتاربێژ ئەمەش دەزانێ یانی شتەکە دەزانێ وەک پزیشکەکە ئینجا وا دەکا کە ئەوان بڕوا بە شتەکە بێنن و ئەو زانینەیان پێ دەدا بەوان تەبعەن لە پزیشکەکەشا پزیشکەکە زانینەکە لە ڕاستیان نادا بە نەخۆشەکە چونکە گەر زانینەکە بداتەوە ئەوش دەبێت بە دکتۆر بەڵام لە شوێنێکی تر ئەم زانینە دەدا بە دکتۆرەکانی تر یانی گۆرگیاسیش دەبێت زانینەکە بدا بەچی بەو کەسانەی کە فێری وتاربێژیان دەکا یانی ئەمەیان ڕەبتی بەچیەوە هەیە بە بەشەکەی تری ئیشەکەی گۆرگیاسەوە هەیە کە ئەویش مامۆسای دروستکردن مامۆستای وتاربێژیە یانی مامۆسای ڕاهێنانی کەسانێکە لەسەر وتاربێژی ئەمە لەلایەکەوە لەلایەکی تریشەوە وتاربێژە یانی ئەمەیان ڕەبتی بەچیەوە هەیە بەو لایەی تریەوە هەیە کە ئەم وتاربێژەکان دروست دەکا ئایا ئەو شتانەی کە ئەو وتاربێژانە کام قسەیان لەبارەوە دەکا بۆ وتاربێژەکە وتاربێژەکانیش ئەیانی ئەم شتە خۆی دەیزانێ وتاربێژەکانیش دەیزانن ئەو شتە چییە؟ تاوان دەڵێ ئەم هەر لە سەرینی خۆیەتی دەڵێ ئایا ما شتانە چۆن کەسێکە فێری شتێکمان کرد واشی لێ دەکەین بڕوا بە شتەکە بکات. ئەڵێ دەی ئەو سوکراتیش دەڵێ ئەو هونەرانەش کە پێشتر باسکران هەموویان ئەو کارە دەکەن. بۆ نموونە مامۆستای ژمارەکاری تەنها خاسیەتی ژمارەکان فێری ئێمە ناکات. ئەوان بەر لەوەی خاسیەتی ژمارەکانمان فێر بکەن دەبێ وامان لێ بکەن کە بڕوا بەوە بێنین ئەو خاسیەتانەی ئەو ژمارانە. بۆ نموونە کەسێک دێ پێت دەڵێ یەک تاکە. دووش جووتە. ئەگەر تۆ بڕوا نەکەیت یەک تاکە و دوو جووتە، ئیتر لە حساباتا تۆ مامەڵە لەگەڵ یەک و دوو ناکەی وەکو تاک و جووت. لەبەرئەوە یەکەمجار دەبێت چی بکەیت بڕوا بێنی ئەمە تاکە و جووتە. ئیتر کە تۆ بڕوات هێنا ئیتر ئەو کاتە ئیشەکە دەڕوا. بەڵام ئەگەر بڕوات نەیەنی ئەمە تاکە و ئەوە جووتە، ئەی دە شتەکەش فێر نابیت. یانی دەبێت لە پێشەوە بڕوا بێنی بەوەی کە ئەمە تاکە یا ئەوە جووتە. فەرزەن تۆ نەخۆشەکە دەبێ بڕوا بەوە بێنێ کە ئەم دەرمانە چاکی دەکاتەوە جا دەتوانێ بەکاری بێنێ. یانی ئەگەر وابێ کەواتە ئەوانی تریش چین دەبێ وتار بێژی بن. کەواتە ژمارەکاریش هونەری بڕوا پێکردنە جا لێرە ناڵێ وتار بێژی وتار بێژی بڕوا پێکردن. بڕوا دروست دەکات، بڕواسازە. لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی بڕوا پێکردنی کەسەکانەوە. ئەڵێ ئەگەر وابێ کەواتە زانستەکانی تریش مادام وا لە کەسەکان دەکەن بڕوا بە شتێک بکەن کەواتە ئەوانیش بڕواسازن و ئەویش هونەری بڕواسازیە و ئەمانەش وا لە خەڵک دەکەن کە بڕوا بێنن بە شتێک. تەبعەن لێرەوە بەرەو ئەوێت ئەوە دەیەوێ بڕوا باشە ئەو شتەی کە ئەمان وتاربێژێک لە وتاردانەکەیا وا لە خەڵکی دەکا بڕوای پێ بێنن چیە؟ یانی بابەتەکە دەگەڕێتەوە سەر بابەتی بڕوا پێنانەکە. وایە گۆریاس ئەڵێ. ئینجا سوکرات دەڵێ، بەڵام گەر یەکێکمان یەکێک لێمان بپرسێت باوەڕپێکردنەکە چ جۆرێکە و بە چ شتێکە؟ پێی دەڵێن پێی دەڵێین باوەڕکردنەکە بە تاک و جووتی ژمارەکان و خاسیەتەکانیانە. یانی بابەتی باوەڕپێکردنەکەی دیاریکرد لە ژمارەکارییە. بەم شێوەیە دەتوانین ئەوە ڕۆشن بکەینەوە کە جگە لە وتاربێژی، هونەری تریش هەن کە هۆکاری باوەڕپێکردنن و دەتوانین لە بارەی ئەوەشەوە بپرسین کە باوەڕپێکردنەکە چ جۆرێکە و باوەڕپێکردنە بە چ بابەتێک. ئایا ئەمە وانییە؟ ئەڵێ بۆ ئەمانە کە باسمان کرد ئێمە ناتوانین ئەو پرسیارە لەبارەی بابەتەکەوە بکەین؟ ئەی مادام دەتوانین پرسیارەکە لەوانە لەبارەی بابەتەکەوە بکەین و لە وێنەکێشەکانە نیگارکێشەکانە دەتوانین پرسیار لەبارەی بابەتەکەوە بکەین، ئەی کەواتە دەبێ تۆش وەکو وتاربێژێک دەبێ ڕێگە بدەی ئێمە پرسیار لەوە بکەین کە بابەتی باوەڕپێهێنانەکەت چییە؟ ئەڵێ بەڵێ وایە. سوکراتیش دەڵێ کەواتە هەر وتاربێژی ئەو هونەرە نییە کە هۆکاری باوەڕپێکردنە. گۆرگیاس دەڵێ تۆ ڕاست دەکەیت. ئینجا سوکرات دەڵێ دەی گەر وابێ وتاربێژی تەنها خۆی ئەو هونەرە نەبێ کە باوەڕ لای خەڵکی بە شتێک دروست بکات و هونەری تریش هەبن ئەم کارە بکەن، ئەوکاتە هەر وەک چۆن بۆ نیگارکێشی هەقی خۆمان بوو پرسیارێکی تر بکەین بۆ نیگارکێشەکە، ئەوە هەقی خۆمانە لە بارەی جۆری ئەو باوەڕپێکردنەوە کە وتاربێژی دروستی دەکات و لە بارەی ئەو بابەتەشەوە کە هەیەتی پرسیار لە وتاربێژ بکەین. ئایا تۆ پرسیارێکی ئاوا بە ڕەوا نابینی؟ گۆرگیاس، با. دەی کەوایە با من پرسیارەکە بکەم و تۆش وەڵامەکە بدەرەوە.